بەڵێ من لەنێو بینایەم کەوا بڕیارە بکرێ بە نووسینگەی پاسپۆرتی چەمچەماڵ لەسەر دوایین ئامادەکارییەکان و ڕێکارە ئیداری و یاسایەکان بۆ کردنەوەی نووسینگەی پاسپۆرتی چەمچەماڵ عەمید سالار عەبدوڵا بەڕێوبەری پاسپۆرتی سلێمانی میوانمانە لە خۆی پرسم. کاک سالار سڵاوت لێبێ. مدەی پێش ئێستا هەر لەم شوێنەوە ڕاتگەیاند کە نووسینگەی پاسپۆرتی چەمچەماڵ ئەکرێتەوە، ئەو پرسە بۆ تاخیر بوو، ڕێکارە ئیدارییەکان چۆنە ڕاپەڕێ؟ بەڵێ وەکو بەڕێزتان ئاگەدارن لە ساڵی 2019 ساڵی پار ڕەزامەندی توانیمان ڕەزامەندی حکوومەتی ناوەند بەغداد وەرگرین، هەروەها حکوومەتی هەرێمیش ڕەزامەندی دا لەسەر کردنەوەی نووسینگەی پاسپۆرتی چەمچەماڵ. هەر ساڵی پار پێش 7 مانگ پێش ئێستا نووسراوێکمان ئاراستەی وەزارەتی ناوخۆ کرد لە هەولێر کەوا بڕی 335 ملیۆن دینارمان پێویستە بۆ ئەوەی پێداویستییەکانی ناو بیناکە دابین کەین تاکو ئەم دایرەیە بکەینەوە، پێویستی بە بڕی بودجەیەکی 335 ملیۆن دیناری بوو. دوای ئەوەی کەوا ڤایرۆسی کرۆنا هاتە کایەوە هەر بووە هۆکار بۆ ئەوەی بودجە کێشەی بۆ دروست بێ لە حکوومەتی هەرێمە، بۆیە تاکو ئێستا چاوەڕوانەکانمان بە فیڕۆ ڕۆشت و نەتوانرا ئەو بودجەیە دابین بکرێ بە هۆکاری ڤایرۆسی کرۆناوە. بۆیە بڕیارماندا ئێمە لە بەڕێوبەرایەتی پاسپۆرتی سلێمانی بە ئەفسەر و کارمەندانەوە کە چیتر لەوە زیاتر چاوەڕێ نەکەین بۆ کردنەوەی نووسینگەکە و چاوەڕێ ئەو بودجەیەش نەکەین و خۆمان قۆڵمان لێ هەڵماڵی لێرە و لەوێ توانیمان کەوا ئەو پێداویستیانەی کەوا پێویستە بۆ کردنەوەی بەڕێو دایرەکەی جەوازاتی چەمچەماڵ دابینی کەین. ئەمڕۆ لێرەین هەموو پێداویستیەکانمان دابین کردووە، هەموو ئەجیزە و مستەلزەمات کەوا پێویستە بۆ دایرەی جەوازاتی چەمچەماڵ ئامادە کراوە، نوقسانی نەماوە، ماوەتە ئەوەی کەوا نووسراوێک ئاراستەی حکوومەتی ناوەند کەین بەغداد تیمێک بێن سەیرکەن بزانن ئایا پێداویستیەکان هەمووی لە شوێنی خۆیایەتی، دوای ئەوە ئەو تیمە لە بە شێوەیەکی ئەلکترۆنی ڕەبتی ئێرە بە بەغدادەوە کات. ئێستا ڕێکارە ئیداری و یاسایەکان هەموو تەواو بووە، ماوەتەوە تەنها ئێرە ڕەبت بکەین بە بەغدادەوە لە ڕێگەی ئەو تیمەی کەوا لە بەغداوە. چەندێکی ترە نووسینگەیە بکرێتەوە بە ڕووی هاوڵاتیانە؟ بەڵێ ماوەتەوە بەس ئەوەی کەوا ئێمە ڕۆشتینەوە نووسراوێک ئاراستەی بەغداد کەین و چاوەڕێی تیمەکە کەین تاکو ئێرە ڕەبت کەن بە لە ڕێی قەمەر سناعیەوە بە بەغدادەوە. زۆر باشە. و ئەو کاتە لێرە لە خزمەتی هاوڵاتیانە بین و پێویست ناکا لەمەودوا لەسەر ڕاسپاردەی جەنابی کاک قوباد تاڵەبانی جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان کە بە باشترین شێوە بتوانین خزمەتی هاوڵاتیانی دەڤەری چەمچەماڵ بکەین. پێویست ناکات لەمەودوا خەڵکی چەمچەماڵ بێن بۆ سلێمانی تاکو لەوێ ببن بە خاوەنی پاسپۆرت، بەڵکو لێرە لەم بینایە هەموو پێداویستیەکان ئامادەیە، لێرە یانکەین بە خاوەنی پاسپۆرت. پرسیارەکە لەسەر ئەوەی لەم سنوورە ژمارەیەکی زۆری دەرچوو دانەمەزراوەیە، ئەو کارمەند و فەرمانبەرانەی بۆم نووسینگەیە قەرارە کار بکەن و لەسەر پیشەیان بەردەوام بن لە سلێمانیەوە دابینەکرێ یاخود فەرمانبەری نوێیان بۆ دامەزرێ؟ بەڵێ، دوو ڕێگە هەیە. ئێمە تاکو ئێستا بۆ کردنەوەی نووسینگەی ڕانیە، هەروەها کردنەوەی بەڕێوەبەرایەتی پاسپۆرتی هەڵەبجە تیمی خۆمان نارد تاکو دوایی لەوێ کارمەندیان بۆ دابین کرد. دوو ڕێگە هەیە، ئەویش ئەوەیە یەکێکی چ حکوومەتی هەرێم دامەزراندنی بۆ بکات بۆ ئەم دایرەیە ئەگەر توانی ئەوە بکە، ئەگەر نەشی توانی ئەکرێ لە دایرەکانی کەوە بە تەنسیب بە یا بە نەقڵ بیان هێنێ. بەڵام بڕگەی یەکەمی یا یەکەم جار ئێمە تیمەکانمان لە سلێمانیەوە دێن تاکو لێرە دەست بەکار بین و خەڵک بکەین بە خاوەنی پاسپۆرت، دوای ئەوە دامەزراندنەکە لە ئەستۆی حکوومەتی هەرێمی کوردستان ئەبێ. زۆر باشە، ئەی لەسەر ئەو دوکانانەی کە کاری ئینسیساق و یاخۆ لەبەردەم هەر نووسینگە یاخود بەڕێوەبەرایەتێکی پاسپۆرت ژمارەی دوکانن پیشەوەر کاری تیاکەن، لەسەر ئەو ڕێکارانە چی ئەکرێ؟ هیچ یاسایەکە یاخود ڕێنمایەکەی بۆ پێدانی دوکان بۆ هاوڵاتیانە؟ هینێک نییە، ژمارەیەک نییە بڵێ تۆ ئەم بە بەڕێوبەرایەتیە ئەم نووسینگەی پاسپۆرتە پێویستی بە یەک دوکانە یا 10 دوکانە، کراوەیە open ە، چەند کەس تەقدیمی کات ئەتوانێت تەقدیمی کات، ئەوەندە کەوا مەعیشەتیان دەربێنێت ئیشەکەیان بڕوات. ڕێکارەکانی پێدانیان چۆنە؟ ڕێکارەکە یەکەم جار نا، یەکەم جار لە هاوڵاتیەکە هاوڵاتیەک مەبەستی بوو ئەچێتە لای دادوەر لێرە لە قەزای چەمچەماڵ، مەحکەمەی چەمچەماڵ، لەوێ لە لای مەحکەمەی بەدا داواکارییەک تەقدیمە کە عەریزەیەک بە حاکم ئەڵێ من ئەمەوێ لە نووسینگەی پاسپۆرتی چەمچەماڵ ئیستنساخ یا وێنەگر یا شتێکی کەم هەبێ و ئەویش ئاراستەی لایەنی پەیوەندیدار دەکات و کێشەیەک نابینم لەوە. زۆر باشە، زۆر جار پرسیار دەکرێت ناو بەناو حکومەتی هەرێمی کوردستان لە ناوچە جیاجیاکان نووسینگەی تایبەت بە دەرکردنی پاسپۆرت ڕێکاتەوە، بەڵام ئەوترێ جیاوازی هەیە لە نێوانی تەرخانکردنی پارەکان لە نووسینگەی شارێک بۆ شارێکی تر. ئێوە وەکو بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی تا چەند هەست بەمە ئەکەن؟ بۆ نمونە ئەگەر لە شارێ بکرێتەوە بڕی 500 ملیۆنی بۆ تەرخان کرێ، چەمچەماڵ و خۆتان لەن سەرو 300 ملیۆنی بۆ پێویست بوو، بەڵام دابین نەکرام، جیاکاری ئێوە بەدیەکەن هیچ؟ ئێمە بە ئەوەی ئەیبینین بە هۆکاری ڤایرۆسی کۆرۆناوە و هەروەها. نەبوونی بودجە ئێستا لە حکوومەتی هەرێمەوە خۆت زانین کێشەی قەیرانی دارایی هەیە، نەتوانرا هیچ بڕە پارەیەک بۆ نووسینگەی پاسپۆرتی چەمچەماڵ دابین کرێ، بەڵام لەگەڵ ئەوەشا نەوەستاین بڕیارمان دا تا کەی بوەستین، پێویستە ئەم دەڤەرە وەکوو کاک قوباد وتی ئەبێ خزمەت بکرێ، بۆیە قۆڵمان لێ هەڵماڵی لێرە و لەوێ توانیمان هەموو پێداویستیەکان دابین کەین و ئیتر پێویستمان بۆ بودجەیە نەماوە. کردنەوەی نووسینگەی چەمچەماڵ تا چەند قورسایی سەر بەڕێوەبەرایەتی سلێمانی کەمتر ئەکات؟ واتە تا چەند زەرور بوو بۆم سنوورەکە وە خۆتان ڵێن نفوسێکی زۆری و پێویست بوو؟ یەکەم زەروورەتی لەوەوە هات کەوا پێویستە خزمەتگوزاری بگا بگا بە هاوڵاتی لە نزیک ماڵەکەی خۆی. ئەوە لە هەمووی گرنگترە. ئیتر کێشەکە لەوەیا نەبوو چەندێک لەسەر شانی من لە سلێمانی ئەرکەکان سووکەکە. یەکەم کار ئەوەیە کە چۆن ئێمە خزمەتی هاوڵاتی کەین لە نزیک ماڵی خۆی بە ئاسانترین شێوە، بە سادەترین شێوە، ئەوە زۆر گرنگ بوو. خاڵی دووەم بێگومان کردنەوەی نووسینگەی چەمچەماڵ کە لێرە زیاد لە 200,000 هاوڵاتی هەیە لە دەڤەری چەمچەماڵ و مەدینە شۆڕش کە خاوەن تەزحیەکی زۆرن لە شەهید و ئەنفال، ئەرکێکی زۆر لەسەر شانی ئێمە کەمەکاتەوە لە سلێمانی. و ئەو خەڵکە نایە بۆیە خۆشیان عەزابی ڕێگە و هاتوچۆ ناکێشن لەمەودوا بەڵکو لێرە ئێمە لە خزمەتیانین. دەستت خۆش بێت سوپاس بۆ ئامادەبوون بۆ زانیاریەکانتان ئەوەی گوێتان لێ بووە بینەری بوون وتەی عەمید سالار عەبدوڵا بەڕێوەبەری پاسپۆرتی سلێمانی بوو لەسەر دوایین ئامادەکاریەکان وەک ئەو ئاماژەی پێکرد ئێستا بەشی زۆری پێداویستیەکانی نێو نووسینگەکە ئامادەیە و ئەوان ئامادەی خۆیان نیشان داوە فەرمانبەر و کارمەندی پێویست بۆ نووسینگەکە تەرخان کەن و چاوەڕێی وەڵامی بەغا بن بۆ کردنەوەی نووسینگەکە بە تەواوی. دێمەوە بەڵێ ڕزگار سوپاس.